جەژنە جەژنی موسوڵمانانە لە باتی نوقڵ و چکلێتە جەژنانە لە باتی نوقڵ و چکلێتە جەژنانە. ئەمڕۆ گەردنی ئەو کەسانە ئازاناکەم کە بوونەتە هۆکاری دڵشکاندنی من. لێ بێ جەژنە پیرۆز بێ ئەم بەیانە جەژن لەگەڵ کێیا کرد؟ ئەم بەیانە جەژنم لە هاوڕێ نزیکەکانم کرد بەڵام لە هەمووی گرنگتر لە ماڵەوە واتە دایک و باوکم. گردن ئازادی و لەگەڵا کردن؟ بەڵێ گردن ئازادیم لێ کردن و بە هیوای تەمەندرێژی بۆم و دایک و باوکانی هەموو دنیا. ئەمڕۆ گردنی کێ ئازا ناکەی؟ ئەمڕۆ گردنی ئەو کەسانە ئازا ناکەم کە بوونەتە هۆکاری دڵشکاندنی من. بۆ دڵشکاوە؟ هەموومان کەسێک هەیە لە ژیانمانە لەوە چێ دڵی شکانمێتین بەڵان ئەڵێین بڕۆ مێرەوە چکە ژیان دوای تۆش هەر بەردەوام و بەردەوام دەبێت. ئەی وەکو ئەو بابەتەی کە کەسێک هەیە کە ئەمڕۆ بتەوێت دڵی چاک بکەیتەوە؟ من کەس نییە دڵی چاکەمەوە چکە تا ئێستا لە تەواوی ژیانما دڵی کەسم نێشانەوە. دڵی کەس نێشانەوە. تۆ بەردەوام گۆرانی بڵاو ئەکەیتەوە ئەو گۆرانیانە جاری وهەیە لە تۆڕ کۆمەڵاتیەکانە زۆر دەنگدانەوەی هەیە خەڵکیش هەیە توانجی لەسەر نووسن تۆ چی پێگەشتۆ تا ئێستا لەسەرەمە؟ من تاکە کەس بووم لە ڕۆژاوایە کاردانەوەی خۆمە بوو کە گۆرانی دیلان دیلانم دووبارە کردەوە و هەڵوێستی خۆمە بوو بەڵام بەڵام بەداخەوە خەڵک توانجێکی زۆر زۆری لە مندا بەڵام هونەرمەندەکانی ئێستاوەنی من متابعەم کردبێ هەموویان پێیان ناخۆش بوو ئەگریان هەڵوێستێکی ناشرینیان هەبوو بەڵام من گرنەوەیە سۆبەی سروودەکانم بۆ خاکی پیرۆزت و نیشتیمانەکەم بووە. باشە ئەو گۆرانیانە کە یانڵێیتەوە تۆ گۆرانیەکان کە پێشە وتراوە تۆ ئەیانڵێیتەوە جارێکی تر وەکو خۆشەویستیە وەکو خۆشەویستیەک بەنیازی چ گۆرانی تر بڵاو بکەیتەوە تۆ؟ من ئیشەڵڵا ئیشەڵا دوو سێ ڕۆژی تر بەنیازی کلیپێکین لە ناو گوندی ئەڵمانیا کە ئەویش ئاواز و تێکستەکەی هی خۆمە بە ناوی خەمی دڵێکەوە. ڕیکۆردە کردووە؟ ڕیکۆرد و هەموو شتێکمان کردووە ئیشەڵا لە دوو سێ ڕۆژی ئایندەیە بڵاوێکەنەوە کە بێتە یەکەم کلیپی خۆم و شتی جوانتریش پێشکەشی بینەرەکانمان ئەکەین. تێچووەکەی کێ دابینی ئەکات ئەمە؟ من زۆربەی تێچووی کلیپەکانم لەسەر گیرفانی خۆم بووە بەداخەوە تا ئێستا یەکێ نەبووە سەپۆرتی هونەرمەندان کات ئێستا من پێیان خۆش بێ و پێیان ناخۆش بێ ئێستا سۆشیال میدیا من لە تیک تۆک فەیسبوک ئینستاگرام سناپچات هەمووی تەنیوە من زۆربەی تێچووەکان لەسەر گیرفانی خۆم بووە بەڵام بەداخەوە تا ئێستا یەکێ نەبووە سەپۆرتی کارەکانی من کات. پێم خۆشە بە بۆنەی جەژنەوە گوێم لە شتێک بێت شتێکم بۆ بڵێی. جەژنە جەژنی موسوڵمانانە لە باتی نوقڵ و چکلێتە جەژنانە لە باتی نوقڵ و چکلێتە جەژنانە.